ئەم شتمانیان سڵاوتان لێبێ چی ڕوو ئەدا ڕێکەوتنی هەرێم و بەغدا دۆسەی نەوتی هەرێم ئایندەی هەرێم و عێراق طبعا سەرەتا ئەم ڕێکەوتنە پەیوەندی بە ئامادەکردکاری وڵاتێکی هەرێمیە بوو وڵاتێکی دراوسێمانەوە هەبوو لە چەند ڕۆژی پێشووترە بە تایبەتی چەکدانانی هێزەکانی ڕۆژهەڵات ئەمەش وای کرد کە پشتیوانی ئەم ڕێکەوتنە بکەواتە پێش چوونی سەرۆکی حکومەت و جێگرەکەی وەزیرەکان ئامادەکاری بۆ کرا بوو بۆیە ئەمڕۆ تۆن و دەنگ و قسەی هێزە شیعیەکان زۆر جیاوازتر بوو لە ڕابردوو ڕۆژی یەکشەمە ئەنجومەنی وەزیرانی عێراق یەکشەمە یان سەرەتای هەفتەی ئایندا یانی لە هەفتەی ئایندا ئەنجومەنی وەزیرانی عێراق کۆ بێتەوە قەراردا لەسەر ئەوەی بڕەپارەیەکی بێ بۆ هەرێمی کوردستان کە تەسەوورەکرێ زیاتر لە 500 ملیارد دینار بێت تا ئێستا قەراری لێ نەدراوە بۆ دۆسیەی نەوتی ڕوودا هەرێم ڕازیە بەوەی 400 هەزار بەرمیل نەوت ڕادەستی عێراق بکا عێراق چی لەم نەوتەیەکا طبعا هیچ هەنگاوێ نییە هیچ ئەگەرێ نییە بۆ کردنەوەی بۆری نەوتی هەرێم بۆ تورکیا عێراق لە ناوخوا بەکاری هێنێت لە ڕێگەی پێنج پاڵاوگەی هەرێمی کوردستان کە کلکار و لاناس و دوکان و بازیان کۆمپانیای قەیوان و لەگەڵ دۆرا نەوتەکە لەوێ ئەپاڵێورێ بۆ هەر بەرمیلێک نزیکەی 8 دۆلارە دەن بە پاڵاوگەکان و دواتر مەنتوجەکە بەکارەهێنرێتەوە قەرارە لە مانگی دائمە کۆتایی پێبێت و ئەم مەنتوجە واتە بەنزین و گاز و ئایل و نەوتی سپی ئەکری هەرێمی کوردستان جوهدێکی باش کەن بە تایبەتی پەرلەمانتار و وەزیرەکان هەرێمی کوردستان زۆر زۆر لێی سوودمەند دەبێت بە تایبەتی ئەوەی لە ناوخۆی هەرێمی کوردستان ئاپاڵێوریە واتە نەوتەکە لە ناوخۆ ئاپاڵێون و بەکارێن ئەمە هەنگاوێکی باشە بێ بۆ ڕێککەوتن گرفتی چەند گرفتێکی تیاماوە یەکێ لەوانە هەرێمی کوردستان داوای 24 دۆلارەکە بۆ حەقی هەر بەرمیلێک کە دەرێنێ عێراق تا ئێستا لە 6 دۆلار لە یاسای بودجەکەشا کە پەسەند کراوە و یەکێکی پاتی هەردووکیان دەنگیان پێداوە ڕقەمەکەی عێراقە ئەوە غەڵەتێکە بەسە هەرێمی کوردستانە تێپەڕیەوە بۆ تورکیا تا ئێستا تورکیا ئامادە نییە تەنانەت خەزانەکانی عێراق لە بەندەری جەیهان لە تورکیا پڕن ناتوانێت بیفرۆشێ دوو هۆکار هەیە یەکەم عێراق ناچێتە ژێرباری لێخۆش بوون لەو سزایی لەسەر تورکیایە بەهۆی دادگای پاریسەوە دووەم بەو کرێبۆریە ڕازی نیەت کە پێشتر پێکردوون تورکیا ڕایگرتووە بۆ ئەوەی فشار بکا تا ئێستا عێراق نەچۆتە ژێرباری ئەو فشارە من پێم وایە گەشتبینم بەو ڕێکەوتنە ئەگەر هەردوو لاپابەند بن پێیەوە 400 هەزار بەرمیل نەوت ناردنی بەشە بودجێ هەرێمی کوردستان بەڵام چەند خەڵەتێک بەرپرسانی هەرێم کردوویانە هیوادارین دووبارە نەبێتەوە داهاتی ناوخۆی هەرێمی کوردستان نزیکەی 320 ملیارە ئەوان لە پشتی هەرێمی کوردستان یەبڕن واتە ئەو بارگرانیە کە لەسەر خەڵکی کوردستان یەکەن بۆ کوێ عێراق پارەکە ئەمە بێ پیاچوونەوەی بۆ بکرێت دووەم هەرێمی کوردستان ڕەقەمی دیاری کردووە 400 هەزار بەرمیل نەوت بدا بە ئیجباری ئەمە غەڵەتە ئەکرێ لە بودجەی ساڵی ئایندا بڵێ کۆی نەوتەکە بۆ نمونەم 400 بوو بە 300 بوو بە 350 چی ەکەی سێمیان ئەو ئینفاقی فەعلیە مراجعی پیا بکرێتەوە ڕەقەمی دەقیق بۆ مونچەخۆران بۆ پرۆژەکانی هەرێمی کوردستان دابین کرێت و پێم وایە ئەگەر چاکسازی ڕیشەی لە ناوخوا نەکرێت بە تایبەتی لە مونچەخۆرانی نایاسایی تایسا بەردەوامە ئەوانەی بە پلەی باڵا و عەمید و عەقید و لیوا هەندێک بابەتی تر ئەم کێشانە دروست دەبێتەوە بەڵام بە دڵنیاییەوە وردە وردە بەرەو چارەسەرە چێ بۆ ئەو قسەش ڕاست نییە بڵێ موچەی چەند مانگێک لە بەغاوە بەیەکەوە دێت بەش بەش سولفە سولفە دەینێرێت کاتێکی خۆش